لە چوارچرای مەهاباد لە کانگای بیری ئازاد دەستی ڕەشی ئیستیبداد چەقاندی داری بێداد لە کاتی نیوە شەوە لە گەرمەی شیرین خەوە کرا کاری ناڕەوا لە دار درا پێشەوە. دایە خانم ئەو دەمەی تۆ لە چۆ بووی بمبوورە ئەزانی لەما لە سابڵاخێ بمبوورە برینی تۆ برینی هەمومان ئەکولێتەوە بەڵام ئەوە شتێکی مێژوویە پێویستە باسی لێوە بکرێ ئەگەر یەکێک لە دۆستە نزیکەکانی مەرحومی قازی شعوری وابوو بێ بێ مینا خانم دایە خان کە هەموو دۆست و دەوروبەر هەموو گەلی کورد بە دایە خانمی قوبوڵەکە نەبێ ئەو شعوری چی بوو بێ. مەرحومی قازی پیاوێکی زۆر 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 گەورە پێمانێ کەسێک تازە ببێتەوە کوی بێت دێوار عام بیڵێم دەبێتە وانێک دەبێتەوەی کە بڵند تا سوو بە خەرز دەدا بەڵێ ماسومی قازی ئەسڵەن زۆر پیاوێکی گەورە بوو، زۆر زۆر بەڵێ مامۆستا هێمن لە پێشەکی تاریک و ڕوونە بە دوور و درێژی باسی لێوە کردووە مامۆستا هێمن ئەڵێ من بە موسلحێکی یەکجار گەورەم بە چەند زبان ئاشنا بوو بەڵێ فقط هەر لە سابڵاغ و لە شەرەفکەندی لە خانەقای شێخی بوران بەڵێ خوێن بووی بەڵێ بە زبانێکی بەینەلملەلیش. بەڵێ باشە ئەڵێن مەرحومی قازی ئینگلیزیشی زانیوە و بەڵێ فەرە ئەو زمانانە هەر لە سابڵاخێ فێر بەڵێ هەر لە خۆ بۆ خۆی بەڵێ تا دەنیژی دێ قسەی دەکرد کتێبەکە لە پێش بوو تەرجمەی دەکردەوە فارسی بە کوردی کوردی بە عەڕەبی عەڕەبی بە ئینگلیسی بەڵێ 24 سەعات هەر کتێب بوو هیچ ڕەفیقی دیکەی نەبوو فقط کتێب نەبێت.